نیشانەکانی نزیک بوونەوەی مردن. لە قۆناغەکانی کۆتایی نەخۆشیە کوشندەکاندا هەندێک نیشانە دەری دەخەن مردنی کەسەکە نزیک بووەتەوە. یەکەم، کەمبوونەوەی ئارەزووی خواردن. جەستە ناچالاک دەبێت بۆیە وزەی کەمتری پێویستە کەسەکە لە خواردن و خواردنەوە دەکەوێت. دوو، خەوتنی زۆر. دوسێ مانگ پێش مردن کەسەکە زۆربەی کات خەوتووە چونکە میتابۆلیزمی کەم دەبێتەوە. سێ، پەیوەندی کۆمەڵایەتی کەمە بێتەوە. تاقەتی قسەکردنی نامێنێت لەگەڵ کەسدا. چوار، نیشانە سەرەکیەکانی ژیانی دەگۆڕێت. گوشاری خوێن نزم دەبێتەوە، هەناسەدانی تێک دەچێت، لێدانی دڵی ناڕێک و پێک دەبێت و ڕەنگی میزی تۆخە بێت. پێنج، کەمتر دەچێتە تەوارێت تا لە کۆتاییدا بە ئێجگاری ڕێخۆڵەکانی لەکار دەکەون. شەش، ماسولکەکانی بێهێز دەبن. ناتوانێت کارەکانی ڕۆژانەی ئەنجام بدات و ناتوانێت پەرداخێک بگرێت بدەستەوە. ناتوانێت لەسەر جێگادا ئەم دیوە ئەو دیو بکات. حەوت، پلەی گەرمای جەستەی دابەزێ بەهۆی خاوبوونەوەی سووڕی خوێنەوە. ئەگەر دەستی لێ بدەیت لەشی ساردا. هەشت، ناوبەناو لە هۆش خۆیەچێت. نۆ، لە قۆناغەکانی کۆتاییدا هەناسەدانی تەواو تێگەچێت. دە، ئازارەکانی زۆر دەبن. یانزە، وڕێنە دەکات. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت، بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دواڕۆژ بکەن.